لە کۆتاییدا بلۆکچەینی لۆنای نوێ launch بوو و ئەمە پرسیاری زۆربەی خەڵکی کوردستانە، چونکە ئەزانم زۆربەیان بەشداریان لە دراوی ئەلکتڕۆنی لۆنا کرد بوو. هەروەکو ئەزانن هاوڕێیان کە لە ماوەی ڕابردوودا، کە لە 20 ڕۆژی ڕابردوودا دراوی ئەلکتڕۆنی لۆنا بە stablecoin ی USD داکشانێکی زۆر گەورەی بەخۆوە بینی و زۆر کەسە بوو کە ئەم دراوەیان بە 30 دۆلار، 40 دۆلار، هەتا 120 دۆلاریشیان کڕی بوو، بەڵام لۆنا بە یەکجاری دابەزی و نرخەکەی هەروەکو ئەزانن کە لە 120 دۆلارەوە هاتەوە سێ سفری. بەڵام ئەوە پرسیاری زۆر کەس لە ئێوەیە کە ئایا ئایندەی لۆنا چی دەبێت و ئێمە چی بکەین و ئایا ئەو لۆنای کە ئێستا هاتووە، ئێستا launch بووە، شمولی چ کەسانێک ئەکە؟ بۆ ئەوەی ئێوە جوابی ئەو هەموو پرسیارەکەتان وەربگرن، بینەری ئەم ڤیدیۆی بن تا کۆتایی ڤیدیۆکەی بە پێش مەیەخن، چونکە زۆر شتی گرنگ هەیە بە نسبەت لۆنا کە لەم ڤیدیۆە بۆ ئێوەم باس کردووە. بەناوی خوا. سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاللە. بەڕێزان، دیسانەوە منی هاتم ئاین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە یەبینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد موعین هەفتانە چار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمەریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگوڵەی تەنیشت چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکام ببینن. بەڵێ هاوڕان، ئەم ڤیدیۆ زۆر گرینگە، چونکە ئەزانم کە زۆربەتان لە کوردستان بەشداریتان لە دراوی ئەلکتڕۆنی لونا کردبوو و ئێستا هەروەکو ئەزانین کە version ی نوێی دراوی ئەلکتڕۆنی لونا، هەروەکو کە مدیرەکەی پێشتر ڕاگەیاندبوو کە بلوکچینێکی نوێ بۆ دراوی ئەلکتڕۆنی لونا دروستەکە، و ئێستا لەم ڤیدیۆدا بۆ ئێوە ڕوونەکەمەوە کە ئەم بلوکچینە شمولی چ کەسانێکەکە و ئەو airdrop ەی کە دەبەخشێ بە کەسەکان شمولی چ کەسێک ئەکە. یەکەم جار با بچینە ناو تویتێری دراوی ئەلکتڕۆنی تێرا یاخود هەمان لۆنا بۆ ئەوەی بزانین کە ئەم بلوکچینە نوێیەی کەی launch دەبێت. بەلێ هاوڕان، هەروەکو دێینە ناو سەفحەی تویتێری دراوی ئەلکتڕۆنی لۆنا یاخود هەمان ترا، لێرانە پۆستێکیان کردووە کە ئاماژە بەوە یەکەن کە لە 28 ی مانگ، سبەی 28 ی مەی، بەیانی سەعات 10 بلوکچینە نوێیەی دراوی ئەلکتڕۆنی لۆنا launch ەبێ و هەروەکو گوتم کە مدیری پڕۆژەی لۆنا پێشەوەی ڕاگەیاندبوو کە دێت بۆ ئەوەی خەلکانێک، ئەو خەلکانەی کە زەرەریان کردووە، بلوکچینێکی نوێی دابنێ بۆ ئەوەی 1 ملیار token ی دراوی ئەلکتڕۆنی لۆنا کە بلوکچینی نوێیە ببەخشێ بەو کەسانەی کە لە تاریخی 7ی مەی یاخود لە مێژووی 7ی مەی پێشەوەی کە دراوەکە دابەزێ دراوەکان کڕی بوو و airdrop ەکە شمولی ئەو کەسانە ئەکا. بەڵام لێرانە هاوڕان، هەروەکو دێینە خوارەوە لە تویتێری دراوی ئەلکتڕۆنی لۆنا کە باس لەوەیەکە کە هەروەها dApps ەکان و exchange ەکان پشتگیری ئەم دراوەیەکەن، ئەم بلوکچینە نوێیەی دراوی ئەلکتڕۆنی لۆنا، بۆ ئەوەی هەم پشتگیری لە airdrop ەکەی بکەن و هەروەها پشتگیری لەو token ەی بکەن کە نوێیە، بۆ ئەوەی لە زوو هەرچی زووە لە exchange ەکان list ببێ و بەڕاستی کەسەکان بتوانن معاملەی بەو دراوە یاخود بەو بلوکچینە نوێیەی بکەن. دواتر دێینەوە سەر تویتێری بەڕێزانم، بەڵام لەوانەیە زۆر پرسیاری زۆر کەس لە ئێوە بێ کە ئایا ترای دووەم چی لێ دێت یاخود هەمان لۆنای دووەم؟ بەڕێزان، لە ماوەی ڕابردوودا هەروەکو بینیمان کە دراوی ئەلکتڕۆنی ئێتێریوم هاک کرا و بلوکچینەکی نوێی بە ناوی ئێتێریومی دروست کرد، واتە ئەو ئێتێریومە کلاسیکەی کە ئێستا هەیە ئێتێریومی یەکەم بوو، بەڵام چونکە block کرا کێشەکەی فەرق بوو لەگەڵ لۆنا، چونکە لۆنا یەکجاری market cap ەکەی بەتاڵ کرا، بەڵام ئەو کاتی ئێتێریوم block کرا و هات ئێتێریوم چی کرد؟ هەمان ئێتێریومی کلاسیک کە ئێستا هەمانە ئێتێریومی یەکەم بووە، بەڵام ئێتێریومی تازە کە نرخەکەی بە سەرەوەی 2000 دۆلارە ئێتێریومی دووهەمە. تراش واتە لۆناش هاتووە هەمان ئیشی کردووە، واتە بەڕێزانم ترای یەکەم کە بۆیتە ئێتێریوم کلاسیک، ببورن تێرا کلاسیک، هەروەکو لێرانە ئەبینن، و ترای دووەمیش کە هەروەکو گوتم کە launch ە بێ سبەی بەیانی سەعات 10 و ئەو کەسانەی کە لە تاریخی 7ی مەی پێشەوەی کە. نرخەکەی دابەزێت، لۆنایان لە ناو جزدانی پارەکان هەبووە، یەک ملیارد دراوی ئەلکتڕۆنی لۆنا دابەشەکرێ بەسەر ئەو کەسانەی کە زەرەریان کردووە. وە ئێستا ئەچینە ناو بابەتی ئەسلی ڤیدیۆکەی کە چۆن airdrop ەکان شمولی چ کەسانێک ئەکەن و چ کەسێ ئەتوانێ ترای نوێ کە هەروەکو ئەبینن کە سبەی بەیانی سەعات 10 launch دەبێت ئەم airdrop ەی وەربگرن. واتە بەڕێزانم ترای دووەم هەر دەمێنێ بەڵام بە ترا کلاسیک. هەروەکو گوتم لێرانە ئێستا کە ئەچنە ناو CoinMarketCap یش ناوەکە بوویتە ترا کلاسیک. با بچینەوە ناو تویتێری بەڕێزانم هەروەکو گوتم زۆربەی exchange و dApps ەکان دێن پشتگیری لە دراوی ئەلکترۆنی ترای نوێ دەکەن کە بلوکچینێکی تازەیە. هەروەکو کە گوتم مدیرەکەی پێش وەختە ئیعلانی کردبوو کە قەولە بۆ ئەوەی ئەو خەڵکانەی کە زەرەریان کردووە بێت یەک ملیار token ی ترای نوێ دابەش بکات بەسەر airdrop ەکان و snapshot یان گرتووە لەو جزدانە پارانەی کە پێش تاریخی هەفتی مەی بەڕاستی ئەوانەی بە 6 دلار و 7 دلار و 30 دلار ترا لۆنایان کڕی airdrop ەکە بەپێی ئەو token ەی کە هەیان بووە شمولی ئەو کەسانە ئەکا. بەڵام لێرانە چەند خاڵێکی گرنگ هەیە ئەمەوێ بۆ ئێوە باس بکەم. واتە ئەگەر تۆ ترا لەسەر network ی خودی ترا لە ناو جزدانی پارەت hold کردبێ airdrop ەکە شمولی جەنابت ئەکا. بەڵام پێم وایە تەئکیدیش نیمە هاوڕێیان، پێم وایە ئەو کەسانەی کە تران لەسەر network ی ئێتێریوم و هەروەها لەسەر network ی باینەنسیان کڕیبوو ئەگەر بە هەلە نەچووبم پێم وایە کە airdrop ەکە شمولی ئەو کەسانە ناکا. واتە ئەو کەسانە airdrop ەکە شمولی ئەو کەسانە ئەکا کە پێش یەکەم شت پێش هەفتی مەی کە هەفتی مانگ بوو دراوەکان هەبووە لە ناو جزدانی پارەکەیان لەسەر network ی لۆنا و هەروەها ئەوانەی کە خاڵی دووەمیشەوەیە کە لە ناو جزدانی پارەکان hold کردبێ دراوی ئەلکتڕۆنی لۆنا و هەروەکو گوتم کە بە شێوەی ئۆتۆماتیک بە شێوەی ئۆتۆماتیکەن screen لە جزدانی پارەکان ئەگیرێ و ئەو کەسانەی بە پێی ئەو عەدەدە ترا لۆنان کە هەیان بووە لۆنا کە هەیان بووە airdrop ەکە شمولی ئەو کەسانە ئەکا. و هەروەکو گوتم دووبارە سێبارە یەکەمەوە کە زۆربەی exchange ەکان دێن و dApps ەکان پشتگیری هەم لە لۆنای دووهەمەکەن بلوکچینی دووهەمەکەن هەمیش پشتگیری لە airdrop ەکە یەکەم بۆ ئەوەی خەلکانێک ئەو خەلکانەی کە زەرەرمەند بووینە لانی کەم بێت و مدیری لۆنا بێت ئەو بلوکچینەی تازەی دابمەزرێنێ بۆ ئەوەی airdrop ەکان بداتێ. بەڵام airdrop ەکە چوونە هاوڕێیان 100% کاتێ کە دراوەکە دێتە ناو جزدانی پارەی تو 30% تو ئەتوانی بفروشی واتە 70% لەناو جزدانی پارەکەت پێشانە درێ واتە تۆ هەیتت بەڵام ئەم 70% ناتوانی بفروشی بۆ ئەوەی hold ی بکەم بەڕاستی لۆنای دووەم نرخەکەی بەرەو هەلکشانێکی گەورە بڕوە و قەرەبووی ئەو شتە بکرێتەوە کە لە لۆنای یەکەم ئەو کەسانەی کە holder بووینە زەرەریان کردیە واتە تۆ 30% ئەتوانی ئەگەر ئەو لۆنای دووەم بچیتە ناو exchange ەکانیش 30% تۆ ئەتوانی معاملەی بە لۆنا بکەی و 70% تر بۆچیە هاوڕان بۆ ئەوەی خەلکانێک hold ی بکەن و نرخەکەی بەرەو هەلکشانێکی گەورە بڕوە هەتا شەش مانگ hold ی ئەکەی و دواتر پێم وایە کە هەروەکو لە page ێکی ڕسمی دراوی ئەلکتڕۆنی لونام خویندەوە کە 70%کە تۆ ئەتوانی stake ی بکەی واتە ناو جزدانی پارەکەت و قازانجی وەربگری هەتا دوو ساڵە پێم وایە پاش دوو ساڵ تۆ ئەتوانی ئەم لۆنا 70%کەی بفروشی بەڵام ئەو ئیست کاتێکە stake ەکەی ئەو دراوەی کە بەدەست دێنیت ئەتوانی بە ئاسانی معاملەی پێ بکەی واتە تۆ تەنها 30% ئەتوانی کاتێک کە 100% دەدەتێ 30% ئەتوانی معاملەی پێ بکەی و 70% تر بۆ شەش مانگ و هەروەها بۆ دوو ساڵی تر دوو مەرحەلەیە ئەچیتە پێشەوە بۆ ئەوەی تۆ بتوانی بە دوو ساڵی تر لۆنای 70% تر بفروشی بەڵام هەروەکو گوتم تۆ ئەتوانی stake ی پێ بکەی و ئەو دراوەی کە بە stake ەکەی لە ناو جزدانی پارەی بەدەست بهێنی لەو 70% تۆ ئەتوانی معاملە بەو سوودەی بکەی کە لە stake ەکەی وەردەگری. واتە چی لەهات بەڕێزانم سبەی سەعات 10ی بەیانی چاوەڕێ ئەکەین بۆ ئەوەی لۆنای نوێ کە launch بووە هەروەکو لێرانە کە لە ناو CoinMarketCap یشە بینن بۆ ئەوەی شمولی airdrop ەکە شمولی ئەو کەسانە بکات کە دووبارە یەکەمەوە لە پێش هەفتی مەی زەرەریان کردووە و لەو داکشانە بازاڕەی بەشداری بووینە و لە ناو جزدانی پارەکەیان دراوی ئەلکتڕۆنی لۆنان hold کردووە. ئەمە پرسیاری هەمووتان بۆ هاوڕێیان ئەزانم زۆربەتان. چاوەڕێی ئەوە بوون کە من ڤیدیۆیەکی تر لەسەر لۆنای دروست بکەم. بەلێ airdrop ەکە شمولی ئێوە ئەکە بەلام هەر وەکو لە ناو ڤیدیۆکەم باس کرد کە چۆن چۆنە و چۆن ئێوە ئەتوانن بەڕاستی ئەو لۆنای کە وەرەگرن معاملەی پێ بکەن و 30% بتوانن بیفروشن و ئەو سەتا حەفتایەی کە هەیتانە لە ناو جزدانی پارە پێشانتان ئەدرێ بەلام هەتا 2 ساڵ ئێوە ناتوانن معاملەی پێ بکەن بۆ ئەوەی hold ی بکەن و نرخی لۆنا بەڕاستی بەرەو هەلکشانێکی گەورە بڕوا. و لۆنا کلاسیکیش ئەوانەی کە لۆنا کلاسیکیان هەیە دووبارە یەکەمەوە ئەبێتە لۆنای دووهەم واتە هەر دەمێنێ و هەر کاتێکیش کە نرخەکەی بەرز بووە ئێوە توانن لە هەمان کاتدا معاملە بە لۆنای کلاسیکیش بکەن. بەلێ هاوڕان ئەمە پرسیاری زۆر کەس لە ئێوە بوو و ڤیدیۆیەکی زۆر گرنگ بوو بۆ ئەوەی بە ڕاستی ئاگادارتان بکەمەوە لە لۆنای دووهەم بلوکچینی دووهەم کە سبەی سەعات 10ی بەیانی launch ە بێ و ئەو کەسانەی کە بە ڕاستی زەرەریان کردووە هەرچ نەبێ هەندێ لە زەرەریان بگەڕێتەوە و بەشداری لە airdrop ەکەی بکەن واتە هاوڕان ئێوە هیچ ناکەن بەخۆوان screen لە جزدانی پارەکەتان ئەگرن و لۆناکە لەناو جزدانی پارەی ئێوە ئەگەر لەسەر network ی ترای بێ لۆنای بێ یەکسەرە لەناو جزدانی پارەی ئێوە زیاتە بێ واتە بۆ ئەم مەبەستە ئێوە هیچ کارێک ناکەن بەخۆوان شەریکە بەخۆی شتەکان جێبەجێ ئەکە و لۆناکە بە پێی ئەو لۆنە کە هەیتت لە ناو جزدانی پارەی تۆ زیاتە بێ. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوبم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بە خوای گەورە ئەسپێرم. خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.